پێغەمبەر موسا سەلامی خوای پەروەردگاری لەسەر بێت کاتێک کە لە کێوی تور لەگەڵ کۆمەڵێک قەومی خۆی دابوو خوای پەروەردگار بوومەلەرزەیەکی هێنا زۆر ناڕەحەتی کردن بورانەوە فەرمووی ئەتوهلیکونا بما فعل السفهاء منا خوایە گیان ئێمە بە هیلاک دەدەی لەبەر ئەوەی کە کۆمەڵە کەسی نەفام و نەزان لە ناو ئێمەدا گوناه و تاوان دەکەن ئەمشەو چەند هەزار گوناه و چەند ملیۆن گوناه و تاوان کرا ئەمڕۆ لەلایەنی کوڕی مسلمان و کچی مسلمانەوە هەر ئەوەندە دەڵێم خوایە گیان غەزەممان لێ مەگرە بەهۆی ئەو خەڵکەوە کە ئەوەندە دوورە لە خوا ئەو خەڵکە ئەوەندە دوورە لە خوا بەهۆی گوناه و تاوانی خەڵکەوە خوایە غەزەممان لێ مەگرە بە ملیارەها گوناه و تاوان کرا ئەمشەو لەلایەنی ئەهلی مزگەوت و جومعە و جەماعەتەوە بۆیە ڕوو دەکەمە هەموو کەسێک لە خۆم و پاشان ئێوەش ئایا چی شتێک چ هۆکارێک بۆ هۆکار و سەبەب بۆی کە ئادەم و حەوا لە بەهەشت دەرکرێت لە ناو بەهەشتێک کە پڕ لە ناز و نیعمەت پڕ لە خۆشی و لە شادی چی شتێک ئەوانی دەرکرد بۆ دنیایە کە پڕە لە خەم و خەفەت و کێشە و مشکلە و مصیبەت بێگومان تاوان و گوناه بوو گوناه و تاوان هۆکار و سەبەب بوو بۆ ئەوەی کە ئادەم و حەوا لە بەهەشت دەربکرێن خوای گەورە ئادەم و حەوای سەلامی خوایان لەسەر بێ دابەزاندە خوارەوە بۆ سەر زەوی وەکو عقوبەیەک ئەو زەویەی کە ئەمڕۆ خەڵکی گوناه و تاوانی تێدا دەکا و سەرپێچی فەرمانی خوا دەکا و پیاوی لەسەر دەکوژێ ئادەم و حەوا سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ وەکو عقوبەیەک سزایەک هاتوونەتە سەری بەڵام ڕۆژێکیشە بێ بەجێی دەهێڵین چی شتێک ئەوانی لە بەهەشت دەرکرد گوناه و تاوان بە هەمان شێوە گوناه و تاوان ئێمەش لە بەهەشت مەحروم دەکا ئەگەر تۆبە نەکەین وەکو ئادەم و حەوا سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێت بۆی ئاگامان با لە خۆمان خۆماندا بچینەوە بەس بڵین ئێمە بەهەشتین و تەواو وەڵا بەهۆی ئەو قسەیەوە دووری مەگرە خوا لە ناو سەقەرا نقمت بکا کە ئەڵی من بەهەشتیم و خوا لە من خۆشە بێت چونکە ئەوە ئەو پەڕی بێ جورئەتیە نەک جورئەت کە بەرامبەر بە خوا بڵی خوا لە من خۆشە بێ بۆ لێم خۆش نابێ تۆ مجریمی ئەگەرم قسەی بکەیت تۆ مجریمی تۆ خوانەناسی چونکە پێغەمبەران نانەوە سەلامی خوایان لەسەر بێ قسەی وا بکەن ئەوەی ئەمڕۆ لەو دەشتە بوو لەو شاخە بوو لەو نازانم کوێ بوو ئەمڕۆ بزانن چی دەکەن ئەوەی کە شەو گوناه و تاوانیان دەکرد هەڵەدەپەڕین پرسیارێ نەگەڵێت پێش تۆ چمە باشتەوە ئەی زۆر سەهوی بەخوا بە هەڵا چوویتە بەخوا باجی ئەو تاوانانە ئەدەی کە شەو ڕۆژ خۆت و خێزان و کچ و مناڵیکن.